خۆشەویستان ئەمشەو لە event ێکدا کۆمپانیای ئەپڵ مۆبایلی ئایفۆنی چواردەی ئاشکرا کرد و نمایشی کرد لەگەڵ کۆمەڵێک بابەتی تری هاوشان و هاوپۆلی مۆبایلەکەی تر لە سەعاتە زیرەکەکەیەوە بڵێ لە هەندێک بابەتی ترەوە بڵێ بەڵام هەر ئەم شەو لە جیهاندا لای خۆمان ئەوەی کە pre-order یان ئەوەی داواکاری پێشوەختی پێوترێت لای خۆمان ئەمە نییە ئەم ئەم دیاردەیە خۆشبەختانە نییە چونکە لە وڵاتان بەشێکی زۆر لەو store و فرۆشگایانەی کە تایبەتن بە فرۆشتنی ئەپڵ لە ئێستاوە لە ڕێی ئۆنلاینەوە ناوی خۆیان حجز کردووە هەمووی شەڕی ئەوەیانە بە خێراترین کات مۆبایلەکەی چنگ بکەوێت یانی لە سەعاتەکانی دەستپێکی بڵاوبوونەوەی مۆبایلەکە ئەیەوێ مۆبایلەکەی چنگ کەوێت ئەم بابەتە لە لای هەندێک لە توێژەران بە لایەنێکی دەروونی لێکەدرێتەوە لای خۆشمان لە کوردستان ئەگەر بە قیستیش بێت خەڵک هەوڵی گۆڕینی مۆبایلەکەی ئەدات سیانزەی پێ بکا بە 14 هەموو ساڵەکانی دەرچوونی ئەم مۆبایلە ئەمەمان بینیوە لە بازاڕەکاندا، ئێمە ئەمانەوێ بزانین ئەمە لە ڕووی دەروونییەوە بە نەخۆشی ئەژمار دەکرێت، بە پارە زۆری ئەژمار دەکرێت، لە ڕووی دەروونییەوە چۆن مامەڵە لەگەڵ ئەم حاڵەتانەدا بکەین لە کاتێکدا مۆبایلێک هەموو کارەکانی خۆمان بۆ جێبەجێ دەکات، بەڵام ئایا ئەمە شەڕێکی جەنگی کۆمپانیاکانە لەگەڵ لایەنی دەروونی مرۆڤەکان و بەکاربەرەکان دەیکەن، خۆ ئەوەش بۆ خۆی بابەتێکی ترە، شتەکانی لێ دەگۆڕن و دەیانەوێت لە ڕووی دەروونییەوە مامەڵە لەگەڵ ئەقڵ و هزر و بەکارهێنانی بەکاربەرەکانیان بکەن. ئەمانە و کۆمەڵێک پرسیاری تر ئاڕاستەی میوانەکەمان دەکەین. زۆر بەڕێز تارق نەجیب، بەڕێزیان توێژەری دەروونین، ئەمڕۆ وەڵامی پرسیارەکانمان ئەدەنەوە. کاک تاریق بەخێر بێی. بەیانی باش ڕۆژێکی کاک لێ تارق، باش. زۆر بەیانی بەخێر ئێوەش هاتی. باش، زۆر سوپاستان ئەکەم. سەرچاومان. کاک تاریق ئەم دۆخە چییە یانی مۆبایلێکی تازە دەرەچێ خەڵک سەری بۆ ئەگرێ یانی مۆبایلەکەی خۆشی عەیبی نییە ئەمە لە ڕووی دەروونییەوەیە یان بابەتێکی ترە پەیوەستە بە چییەوە زیاتر؟ بە ناوی خوا تەبعەن بابەتی گۆڕینی موبایل و هەر شتێکی تر ئەگەڕێتەوە بۆ زەڕورەتی مرۆڤەکان بەو گۆڕانکاری کەوا ئەیکەن ئێمە مرۆڤ سێ شتی هەیە هەندێک لەو بابەتانی کە زەڕوریات و پێداویستی ژیاننی کە ناچارە بە هەر نرخێک بووە دەستیان بخات ینی نیوەڕۆ نانی هەیە ئێوارە نیەتی ئێوارە بێ نان دەست خات بەعزێ شت هەیە پێوترێ جوانکاری و کەمالیات ئەمانە ئاساییە کە مرۆڤەکان هەوڵ ئەیەن ئەمانەشیان هەبێت لە سنووری ئیمکانیاتەکەی خۆیانە هەندێک شتێ پێ وترێ بە هەدەردان بە هەدەردانەکەش بریتیە لەوەی کە مرۆڤ شوێنی شتێک ئەکەوێ نە پێداویستی ژیانیەتی نە جوانکاریەکیشە کە شتێک لە ژیانی ئەو بگۆڕێ بەڵام یان چاولێکەریە یاخود هەر مودمین بوونە، جاری وا هەیە ئالوودەبوونە لەسەر گۆڕانکاری نەک ئەوەی تام و چێژێکی ئەوتۆشی لێ وەرنە. واتە ئالوودەبوون بە گۆڕانکاری بە نەخۆشی هەژمارەکرێ نەخۆشی دەروونی؟ بابەتەکە ئەوەیە، بەڵام لێکەوتەکانی ئەم بابەتە گرنگە، یانی کاتێک کە مرۆڤێک چاوەڕێی ئەکات سەری ساڵ بێت ئایفۆنەکەی بگۆڕێ، سەیارەکەی بگۆڕێت، بۆ نموونە فڵان شتی بگۆڕێت، چ لێکەوتەیەکی لێ ئەکەوێتەوە، لە ئەو لە چ بارودۆخێکی داراییایە هەندێ شت هەیە بۆ من حەزەکەم یەک ڕوونکردنەوە لەسەر ئەو بم هەندێ شت هەیە بۆ من لەوە ئەچێت زۆر زیاد بێ بەڵام بۆ کەسێک کە ئیمکانیاتێکی گەورەی هەیە بەشێکە لە ژیانی یانی حاڵەتێکی ئیعتیادیە ئەوە توانێ ئەو بابەتە بکڕێ بۆ ئەو ئیسراف نییە بەڵام بۆ من کە مووچەکەم ملیۆنێ دینارە حەوسەد هەزارە شەسەد هەزارە ئەبێتە ئیسراف بابەتەکە لەبەر ئەوە بابەتی گۆڕینی موبایل و هەموو بابەتەکانی تر لەم چوارچێوەیە ئایا ئەمە زەڕورەتی ژیانە؟ وازحە کە لەوە ئەچێ زەڕورەت نەبێ و لەوەش ئەچێ لە هەزار کەسا بۆ دوو کەس سێ کەس چوار کەس زەڕورەت بێت جۆری ئیشەکەی ئەوە ئەخوازێ ئاستی بژێویەکەی ئەوە ئەی ئەوەی ئەخوازێ تریان چیە بۆچی ئا پەنا؟ جا ئەوەیە پێم بۆیە ئەم ڕیزبەندیەم کرد بۆ هەندێک کەس لەوە ئەچێ زەڕورەت بێ لە هەزارا یەک کەس بێ لە هەزارا دوو کەس بێت زەڕورەتەکەش ئەوە نیە ئیلا هەر ئەبێ بیکەی بەڵام لە بازنەیەکا ئیش ئەکا لەم بازنەیە جاری وا تۆ بۆ شوێنێک ئەچی ئەو مرۆڤە لە جیاتی ئەوەی چاوی لەسەرەوە بێ کە عەقڵت ئیمکانیاتت هەستت شعورت توانا ئینسانیەکانت سەرەتا سەیری موبای سەعاتەکەی دەست و موبایلەکە و سەیارەکە واتە دەکا ئەمجا تێڕوانینیش دوایی وامان مامەڵە لێکا تێڕوانینی بە کەسی جا ئەمەش بەرامبەر هەر غەڵەتە ئاها ئەمە لە هەندێ بێگومان وڵاتا وایە یانی بەڵام ئەمانە لە مەجالی ئابووریا ئیعتیباری خۆیی هەیە یانی کەسێک ئەچێ بۆ عەقدێکی بازرگانی گەورە ناکرێ بە سەیارەیەکی شەق و شڕەوە بڕوا ناکرێ بە دەستێ جلی یەکسەر بەرامبەرەکەی تێ ئەگات کە ئەم مرۆڤە ئەهلی پارە نیە بۆ ئێرە موبایلی 14 نا حەڤە و هەژدەش بێت ئەبێ یەکەم کەس بێ کە پێی بێ بۆ ئەمە نە ئیسرافە نە زیادەڕەویە بەڵام لەم چینە کە یەتە خوارەوە ئیتر بەشێکی ئەبێتە نەخۆشی و بەشێکی ئەبێتە بارگرانی بۆ خۆی یان بۆ کەسوکارەکەی لەوەچێ دەیان گەنچە بێ ئێستە لەلای خۆمان حەزکا بیکڕێ شەش مانگ کاس ئیش بکات لەو شەش مانگەیا نەتوانێ پاشەکەوتی ئەوە بکا کە ئایفۆنێ بکڕێت ئێ تۆ شەش مانگ تەمەنت بە خەرج ئەیەی. عەزێت ئەکێشی ناڕەحەت ئەبی لە پێناوی گۆڕینی ئایفۆنەکە هەموو فەرقەکەشی بریتیە لە چی لەوەچێت کامیرەکەی تۆزێ بەهێزتر بێت لە دیزاینەکەیا گۆڕانکاریەکی باش بەسێتی دروست کردبێ. ئەوە بۆ کەسانی کە وەکو زەڕوریەتێکە بۆ ژیانیان ئەوە وتمان ڕەنگە ئاسایی بێت بۆ ئاسایی. کەسانە بەڵام بۆ زۆر کەسی تر هەیە کاک تارق ئەمەوێ قسە لەسەر ئەوانە بکەین یەعنی کێشە نیە خۆی بخاتە ژێر قەرز و قیستێکی زۆر زۆرەوە بەس بۆ ئەوەی لە بەرامبەرا لایکێک بڵێ ئەها ئایفۆنی چواردەم پێیە ها ئایفۆنی سیانزەم پێیە ئیتر جۆرەکانی ئایفۆن تازەترینیان وەرەوە هەر ئەمەیە ئایفۆنیش چیە ئەمە سامسۆنیش بۆی هەیە مۆبایلە کۆمپانیاکانی تریش هەمووی بێگومان ئەوە بۆیە باسی بۆ ئایفۆن هەر دەکەم هەمووی چونکە بۆ ئەوەی نەبێت بە فعلەن ئەمە یانی هەڵە تێگەشتنی مرۆڤە بۆ بۆ خۆی بۆ ژیان کاتێک کە کەسێک زۆر ئەیبینین ئەم بابەتە مۆزەفێکی ئیعتیادیە مەسولەتی ژن و ماڵی لەسەرە بەڵام موبایلەکەی لە پێشترە لە مناڵەکەی لەوەچە مناڵەکەی زەڕورەتێکی هەبێ بە 100,000 دینار بتوانێت یانی کەموکورتیەکی پەروەردەیی پڕکاتەوە دەستی تێی ناچێت لەوەچە خێزانەکەی گرفتێکی نەخۆشی هەبێت بە 100,000 ئیشەکەی حەل ببێ نایکا بەڵام لەولاوە ئەڕوات قەرز ئەکات سولفە ئەکات بۆ ئەوەی موبایلەکەی بگۆڕێت یانی ئەمە ئێمە بیری لێ بکەینەوە ئەگەر لە ڕووی عەقڵانیەوە بیر لەم مەوزوعە ئەکەیتەوە یەک وەڵامی عەقڵانیم بۆم بەرو چ چ عەقڵانیەتێکی تیایە لەگەر ڕووی شعور بە مەسئولیەتەوە تۆ کاتێک کە مەسئولی لە خۆت و لە خێزانت و لە ماڵ و لە مناڵت ناکرێ بۆ ئارەزوویەکی خۆت نەخێر بۆ قسەی خەڵک ئارەزووی خۆیشت نیە یانی تەنها باش. ئەوەیە خەڵک پێت بڵێ ئەو فڵان کەس موبایلی چواردەی پێیە باشە چی بە ئینسانێک ئەگەیەنێ وێنەکە بێنەرەوە پێش چاوی خۆت موبایلێکت بە دەستەوەیە چواردەیە بە بازاڕا ئەڕۆی 14 بێ سیانزە بێ دوانزە بێ یانزە بێ یانی ئەم تۆ خۆتی بیر ئەکەیتەوە کە خەڵک سەیری دەستی تۆ ئەکا وا باش. سەیریشی کردی وا وتی چواردەشی پێیە چ خزمەتێ بە تۆ ئەکا؟ جا زۆر ڕاست. چ کاک. شتێک لە هەست و شعوری ئینسان ئەگۆڕێ؟ لەبەر ئەوە بەڕاستی زۆر زۆر غەڵەتە ئینسان خۆی بخاتە ژێر بارێکەوە لە پێناوی حەز و قسەی خەڵکا کە ئەو بارە لە توانایا نەبێ. کاک دارا گیان ئەمە چیە وەکو ڕیزیانەکەی. وەکو نمونە هێنامانە بۆی هەر بینەرانمان بیبینن هاوڕێکمان تێنە کە باسی ئەم بابەتەمان کرد باش. وتی من هەموویم ماوە یانی هەمووشی هەشە هەڵگرتووە. هەشە لە ڕووی دەروونیشەوە نایفرۆشێ یانی ئەوەش بابەتێکی ترە کە پێم خۆشە باسی بکەین یانی مۆبایل فرۆشتنەوە یان زۆر جار تۆ ترست هەیە لە لەو داتا و ناچار بابەتانی نەبی کە نەیفرۆشی ناچارە باشە بی چونکە هەموو نەیفرۆشی شتێکی تیا ئەمێنێ. بەڵ پرسیاری ئەوەشمان لێ کرد پێش ئەوەی بێینە بەرنامەکەوە ئەمە کە کۆنترین مۆبایلی ئایفۆنە پێم وابێت یەکەم مۆبایلە وابزانم یەکەم دانەیە ئەڵێ ئەوەش ئیشەکە یانی ئەمە یەکەم مۆبایلە ئیشەکە ئێستا توانی تۆ تەلەفۆنی پێ بکەیت و ئەمەش بابەتەکانی ترە وەکو لە لە پێشەوە ئەیبینن بینەرانمان ئەمە هەر ئیتر بە تا تەنیا مەبەستمان لە شەریکەی ئەپڵ نییە هەموو شەریکەکانی هەموو تریش هەمووی وایە شەریکەکانی هەر یەکە تریشە هۆگری شتێکە هەیە هۆگری سامسۆنگە هەیە ڕاستە هۆگری ئەپڵە ئێ هەیە هۆگری بێگومان. هەر یەکێک لە عینوان و title ەکانی ترە. ئەچینەوە بۆ ئەوە کە ئەم بەڕێزە لەگەڵ هەر بەڕێزێکی کە کە حەزی لە موبایل گۆڕینە ئاستی بژێوی ژیانی چۆنە؟ باشە. ئەگەر ئەوەندەی هەیە کە پێداویستیەکانی ژیانی خۆی پڕ کردۆتەوە، پێداویستی ئەو کەسانەی کە بەرپرسیارێتی ئەمیان لەسەرە پڕ کردۆتەوە، باشە. زەڕورەتی نەماوە لەو شتانەی کە تەکمیلەن و شتی جوانکارین بۆ ژیانی ئەو لەمەش لە پێشتر نیە، قەچێکە ساڵی جارێ ئەم هەنگاوە بکات. جا. هەستەکەم ئیفلاسی کردوە کاک تارق جا. لەبەر تا مۆبایلی تا ئایفۆنی شەش هێنا ئیتر لە دوێ ئیتر شەشەکەی لە شەش نەکڕا. کۆتایی بە نا مەوزوعەکە. حەوتە تا حەوتە. حەوتی کڕیوە. ئەجا لەوە بە چێ من بەڵام ئەگەر ئەگەر کاک ئاری ئەگەر حاڵەتەکە ئەمە نەبێت یانی هەر ئەمە بێت من ئەیگۆڕم هاوڕێکەم گۆڕیوێتی ڕەفیقەکەم گۆڕیوێتی لە دایرە لەگەڵ کەسێکم بەیانی کە ئەو یەت بە سیانزە و چواردەیەک لە بەردەمی منا خەریکی search کردنە بەڕاستی ناکرێ مرۆڤ ڕاکا بە دوای خەڵکا یانی ئەو ژیانە زۆر شتی جوانی تیایە جا مەرج نیە هەمووی هی من بێت ئەو ژیانە قەسری زۆر بەرزی تیایە ئێ باشە خانوەکەی من هەر یەک قاتە چی لێ بکەم نابێ ڕاکەم بە دوای خەڵک سەیارەی زۆر جوانیان پێ وانیە بۆ ئەمە شەرعینەن بابەتە. ڕاستە پرسیارێکم لا دروست بوو ئەویش ئەوەیە بۆچی بەلامانەوە ئاساییە 1300 دۆلار 1400 دۆلار بە قیستیش بێ بیەین بە مۆبایلەکەمان بەڵام لە کاتێکا کە بۆ نمونە بە هاوسەرەکەت ئەڵێی فڵان شتم پێویستە بۆ ماڵەکە کە ئەڵێی بایی ئەوەنەیە ڕەنگە لە پارەی مۆبایلەکەش کەمتر بێ ئەڵێ جارێ زەڕوور نییە ئەوە جا بۆ باسی خەڵک کەین با جارێ هەندێک ئەوە شت هەیە با پەیوەندی بە خۆشمانەوە ئەوە خۆشمان جارێ باسی زەڕوور کەین نییە با با باسی خۆمان بکەین با باسی کەین باشە ئایفۆنێکمان کڕی بە نزیکەی 1500 دلار سەلاجەیەکمان پێویستە کە سەلاجەکەمان تۆزێ مۆدیلێک نەک مۆدیلێکی کۆن بووە ئیشەکا بەڵام تەخیوێکی تایە سەلاجەکە بزان بە 1200 دۆلارە. ڕاستە ئەوە کەمترە یانی لە. بیری لێ بکەرەوە ئای مۆبایلێک سەلاجەیەکە لەگەڵ سەلاجەیەک خزمەتێکی یانی ئێمە گەورە بە ژیانت دەکات. ئێمە ئەو حەقەش بە خۆمان ئەدەین کە ئێمەش خۆشمان بەشێکین لەوەی کە لە ڕووی دەروونیەوە ڕەنگە نەتوانین مامەڵەیەکی دەروون دروست لەگەڵ خۆمانا بکەین یانی ئێمە ئیستا کە ئەم مۆبایلانەی کە بینیمان لە پێشمانەوە تەبعەن ڕوخسەتمان لێ وەرگرتووە کە قسە لەسەر بەڵێ ئەکەین بە نەرێنی و ناویشی بە نابەین ئەرێنی ناویشی نابەین یانی یەک شتی باشە لە حەوتا وەستاوە. ماڵی ئاوا. نەهاتۆتە مەیدان. وەڵای ترە بێ لێی پرسین بزانین وانیە؟ پارەی پێ نەماوە یان نا. بۆچی لێ وەستاوە ئەوەیان بۆ خۆیەتی ئەگەریش وەڵامی پێیە پێم بڵێ با من بە کاک نەجیب بڵێم. تارێک کاک کاک تارێک بەڵێ. ئاری ئەم بابەتە وەکو وتم ئەگۆڕێ لە کەسێکەوە بۆ کەسێکی کە. ئێ. بەڵام بە شێوەیەکی گشتی نەک ئەوەی کە سەلاجەکەت کە زەرورەتی ژیانتە و تەندروستیت ڕەبتە جاری وایە کەسێک دانیەشێت پێویستی بە ڕاستە. پڕکردنەوەیەکە سەت دۆلاری تێچێ. کە ئەپرسێت سەت دۆلاری تێچێ ئامادەیە شەش مانگ دانی بێشێت ناچێت دانەکەی چاکا ئەچێ لەولاوە موبایلەکە ئەکڕێ مۆبایلەکە ئەکڕێ. نەخێر هەیە هۆگری جل و بەرگە یانی هەر دوو مانگ جارێک جلێک ئەکڕێ و بڕۆ سەیری کە لەبەری ناکات پێڵاوێک ئەکڕێ 150 دۆلاری پێیەت دوو جار لە پێ ئەکات ئەمانە هەمووی ئەچێتە چوارچێوەی ئەوە ئایا تۆ بۆ خۆت ئەژی ئەگەر بۆ خۆت ئەژی بزانە چ شتێک دەرەجەیەکە بۆ خزمەت کردن بە تۆ تەندروستی خۆت، لایەنی عەقڵی خۆت، ژیانت، ئەو مەسئولیەتەی کە لەسەر شانتە، ئافرەتی بە هەمان شێوە ئافرەتیش بۆ پیاویش هەر وایە، جاری بێگومان. وا ئافرەتەکەش یەعنی ئەوە پیاوەکەی ئیعتیادێ بە موبایلێکی ئایفۆن شەش ئیش و کار بەڕێکا کەچی ئەڵێ وەڵا عەیبە لە دایرەکەم هەمووی چواردەی پێیە، زۆر بە خۆشی و ڕاستە. مێردەکەشی ناچار ئەکات کە سولفەیەک ئەکات بۆ ئەوەی ئەم چواردەیە بکڕێت لە کاتێکا فەرقەکە گۆڕانکاری لە ژیانی ئینسانا دروست ناکات یەعنی لە بەینی دوانزە و سیانزە و 14 جگە لەوەی کە ئەڵێ ئەوەم پێیە چ فەرقێک ئەی ئەکات؟ باشە کاک تاریق ئەوەی کە باسم کرد کۆمپانیاکە حەربێکی یان جەنگێکی دەروونی لەگەڵ تۆیا ناو ئیشی هەڵگیرساندوە خۆیەتی باشە ئەو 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 بازاڕەکە پارە حەقی پەیا خۆیەتی ئەکا وانیە؟ ئەو بە زۆر نایە بە من و بە جەنابت بڵێ وەرە ئایفۆنم لێ بکڕە ڕاستە. بەڵام ئەو کۆمپانیایە کە ئیشی ئەوەیە پارە پەیا بکات ئەی چۆن بتوانێت لە بەینی سیانزە و چواردەیا فرۆشیارێک کڕیارێکی زۆر دروست بکات ئەبێ گۆڕانکاریە بکات و بۆ ئەمە ڕیکلامێکی گەورە گەورە ئەکات وا وا قەناعەت بە تۆ ئەکات کە تۆ ناچاری ئەبێ بیکڕیت ڕاستە. و ئەگەر پێت نەبێت وا هەست ئەکەی دواکەوتووی ئەوە ئیشی خۆیەتی بەس منم ئەبێ لە شوێنەکەی خۆم من لە ماڵی خۆمم من مەسئولیەتم لەسەر شانە من داهاتەکەم کەمە من ئەسڵەن پێویستم پێی نییە بۆ من ڕەسم گرتنێکە یانی نە نە مصوری کۆمپانیایەکی ڕیکلامی بەهێزم نە لە تەلەفزیۆنەکە ئیشەکەم شەخسم شەخس جاران بەس کەناڵەکانی تەلەفزیۆن کامیرەی HD یان هەبوو پێویستی ئەکرد کە ئەو کامیرەی هەبێ ئێستا منافەسە هینەکە لە منافەسەکە و خۆبایانەکە و خۆفەرزکردنەکە بەسەر بەرامبەرا لە چیایە وەڵا ئەمیان مێگاپێکسڵەکەی ئەوەندەی زیادە لە کامیرەکەی کە ئێ چی لە ژیانی تۆ کە ڕەنگە گۆڕی؟ ئەو مۆبایلە کۆنەی کە پێشێتی هەمان ئیشی پێ بکا و ئەم زۆر هەست بەو quality یەش هەر هیچ نەکاتەوە یاخود هەست بەو باوەڕکە گۆڕانکاریە باوەڕکە نەکاتە بەشێکی تیای. زۆری تەنها ئەوەیە هەر ئەو وێنەیە ئێمە پێش چاوت ئێستا من ئەو مۆبایلەم بەدەستەوەیە لەگەڵ مۆبایلێکی کە من خۆمم ئەم هەستەم لا دروست بوو ئەڵێم خەڵک سەیریەکا و ئەڵێ ئەمە سیانزەیە و ئەمە چواردەیە و کابرا هەر سەیری تۆ ناکا هەر هەقی نییە بەسەرتەوە ئەوە گریمان لەو جادەوە ئەڕۆی دە کەس سەیری مۆبایلەکەی دەستی کرد چی بە تۆ ئەبەخشێ؟ کەواتە هەر بۆی. خۆشمان ئەومان بەسەر هاتووە کاک چی تارق بە کە تۆ مۆبایلێکی ئەبەخشێ؟ تازە ئەکڕی هەر یەک دوو ڕۆژی ئەوەڵی ئیتر ها زۆر سروشتی خۆشەویستە مرۆڤ هەر لات وایە. وانە تر کاک زۆر تارق سروشتی تەواو مرۆڤ زۆر هەر وایە. نۆرماڵە بێت. بۆی نەشبێ بەوەی کە کۆمپانیای بۆ نمونە ئاپڵ لێمانە سێ بڵێ ئەمە جۆرێکە لەوەی کە بازاڕی من ئەو نا بازاڕی نا ئێمە ئەوە ناشکێ ئیعتیادیە بازاڕ دوو یان ئەو ئیعتیادیە مافی خۆیەتی وایە. چۆن چۆن موخاتەبەی عەقڵی بەکاربەرەکانیەکا من نمونەیەک ئەهێنمە بۆی بینەرانمان هەر زۆر بە باشی تێبگەن من یەکێک لە هاوڕێکانم وتی ئاوا ساڵێکیان مۆبایلی ئایفۆنی تازە دەرەچوو وەکو ئەمشەو وەکو دوێنێ شەو وتی هات کۆمپانیایەک هاو کۆمپانیایەکی مۆبایل بوو هەر لاوە بەدل بەلای هینەکەیا ڕۆیشتینی ئەتەوێ لە ماوەی دوو سەعاتە 200 دۆلارت دەست بکەوێ وتی ئێمە شتمانە بۆ نا توێتی ئەمە 200 ئەمە 600 دۆلار تێمێ یەکی 600 دۆلار بچنە ئەو ڕیزی سەرەیەوە و هەر کەسێک پرسیاری لێکردن بڵێ مۆبایلە کڕین هەر کەسێک پرسیاری لێکرد بڵێ ئێمە مۆبایلە کڕین وتی ئێمەش چوینە سەرەکە و هەر کەسێکیش پرسیارێک کردەوە سەری چین وەڵا مۆبایلی فڵان دەرەچێت و ئێمە لە چاوەڕوانی ئەوەین دەرگا بکرێتەوە بیکڕین وتی بەس ئەبێ کە دوای مۆبایلەکەم بۆ بێننەوە من پارەی خۆتانتان ئێمەوە وتی هاتینەوە مۆبایلەکەمان کڕی و مۆبایلەکەمان دایەوە دەست کابراوێکی 200 دۆلاری یاینێ وتومان ئەمە چییە وتی ئەمە جۆرێکە لە branding و بازاڕکردن بۆ خۆمان خەڵک کە خەڵکێکە بینێ لە سەرەیەکی زۆر ئاوەستاوە جۆرێک لە چاولێککردنی بۆش دروست هەبێ یان جۆرێک لە خواستی بۆ دروست هەبێ کە خواست لەسەر کاڵایەک زۆر بێ ئەمیش هانەدا کە زۆر بێ. کاک ئاری مەوزوعەکە وەک وتم خۆمانین کۆمپانیا مافی خۆیەتی ئەو خەریکی ئیش کردنی بێگومان. خۆیەتی ئەبێ هەموو ساڵێک نوێگەری لە ئیشەکەی خۆیا بکات داهاتی دەست کەوێت سەرمایە دەست کەوێت مونافەسە وە ئیشی خۆیەتی دەستی خۆش بێ بەس منی مرۆڤ منی هاوڵاتی کە ڕاوەستاوم لە بازاڕا هەزاران شتی تیایە ڕاستە. کە هەمووی جوانە کە هەمووی خۆشە دەستم پێی بگات. بەس ئەبێ سەیری خۆم کەم وانە من بە بازاڕەکانا ئەڕۆم لەوێ قاتێکی تیایە بایی هەزار دۆلارە لەوێ کێشیا سەد دۆلار ئێ من سەدەکە بۆ من ئەبێ بێگومان. نابێ بچم ژیانی خۆم تێک بەم لەبەر ئەوەی خەڵکێک پێم بڵێ قاتەکەی جوانە ڕەفیقێکم لەوەچە لە هەزار کەسا یەک جار لێوە پرسێ ئەرێ تخوا زەحمە نەبێ ئەم قاتە بە چەند ئەو سەعاتەت بە چەند کڕی لە پێناوی ئەوەی یەک کەس لێم پرسێ ئەم سەعاتە بە چەند کڕی مەعقولە من ساڵە قیست بەمەوە؟ ڕاست. دووش گریمان ئێمە بەم خەتەیا ئەڕۆین ئەتوانی چەند کەس ڕازی کەین؟ بێگومان. چەند شت هەیە لەسەری ڕابوەستین ئەوە مۆبایلەکەت کڕی ئەی چی لە ماڵەکەت دەکەی؟ ئەی چی لە پێڵاوەکانت دەکەی؟ ڕاستە. ئەی چی لە سەعاتەکەی دەستت دەکەی؟ ئەی چی لە خواردنەکانت دەکەی؟ ئیتر ئەتوانی بۆ توانی لەفەیەک بخۆی لە شوێنەکا بە ئیسراحەت؟ ئەبێ عەیب بێ لەفەش بخۆی بێگومان. وانیە؟ ڕاستە. ئەبێ عەیش ڕاستە. عەیبیش بێ لە چاخانەیەکا دانیشی نان و ماستێ بخۆی. ڕاکردن بە دوای تێرکردنی حەزە زیادەکانا، ڕاکردن بە دوای ڕازیکردنی خەڵکا، خوێندنەوەی خۆت لە چاوی خەڵکەوە زۆر زۆر خراپە چونکە هەرگیز ناگەیتە نەتیجەیەک. بێگومان. جیاوازە لەمەی کە من بەرنامەیەک بۆ خۆم دانێم من چ شەخسیەتێک بم چ کەسایەتیەک بم کاک ئاری چۆن بۆ من بڕوانێ من خۆم بڕیار لەمایەم ئەو بێگومان. کاتە ئەو خاڵانە دیاری ئەکەم تۆ فەرزی ئەکەم لەسەر تۆ بەو جۆرە بۆ من بڕوانی بەس کاتێک کە من ئەڕۆم بە دوای تێرکردنی حەز و خولیاکانما کە هیچ بە ژیانیشم نابەخشێ ئەو کاتە تۆ بڕیار ئەدەی ئێ باشە تۆ ئەڵێی جوانە ئەوی کە ئەڵێ ناشرینە هەزار نمونەتان نیە کە بیستوتانە لە ڕەفیق و برادەر جلەکەی کڕیوە دوای دەقەی وتویانە ناشرینە تاقەتی لێی لەبەر نەماوە جای کەوتوە ڕاستە. ڕاست وایە دەستەکانت خۆش. سەیارەکەی کڕیوە دوای ئەوە وتویانە وەڵاهی جوان نیە تاقەتی لێی نەما بۆ بۆ چونکە خۆی بڕیاردەری ژیانی خۆی نیە جا ئەگەر بڕیار بێ ئەمە عەیبە بێ ئەمە گەورەترین عەیبەیە لە شەخسیەت و گەورەترین زوعفە کە تۆ خۆت نیت بڕیارەدەی کێ بیت خەڵکە وە بڕیاریش لەسەر چیت ئەیەن ئاخر مەعقولە موبایلەکەم نرخی من دیاری کات؟ باشە کاکە ئەی ئەگەر پێم نەبوو؟ باشە کاکە کاک تارق چەندە گرنگە بەوە ڕازی بین کە هەمانە یەعنی زیا لە حەدی خۆمان پێ زۆر ڕانەکێشین. قسە لەسەر بەختەوەری ئەکرێ قەناعەتی 80% بریتیە ئەوەی بە تەجروبەی ژیانی خۆم پێی گەشووم بە خوێندنەوە بە ئەزموون بە search کردن بە هەمووی ئەوەیە بەختەوەری 80% بریتیە ڕازی بوون بەوەی کە هەتە هەوڵدان بۆ زیادکردنی لە ڕێگەی مەشروعەوە. بەخت بەڕەکەی خۆشە پێ ڕاکێشی. کوردەواری خۆمان ئەڵێ قەناعەتت هەبێ بەوەی کە هەتە. وەکو وتم شت زۆر زۆرە. کاکە من حەزەکەم وەکو تۆ بم. دەی نیم. ئەکرێ من هەموو ژیانم لە عەزابا بێ لەبەرئەوەی باڵای من وەکو کاک ئاری نیە و شکڵی چاوم وەکو ئەو نیە و. ئیتر تۆ ئەوەیت و من ئێرە. من ئەمەم. وایە؟ بێگومان. بەڵام ئەتوانم لە سیفەتە جوانەکانا لە تۆ بچم. ئەتوانم لە ئوسلوبی قسەکردنا لە تۆ بچم. ئەتوانم لە ئیحترام گرتنی خەڵکا لە تۆ. ئەمەش ئینسانیەتە دەستەکانت بۆ خۆش. ئینسان. ڕاکردن بە دوای ئەم بابەتانەیا گەورەترین لاوازیە بۆ ئینسان. وەکو بێگومان. وتم بۆ هەندێک کەسیش ئیعتیادیە. یانی کابرا ملیۆنەرەی پارەکەی لە چیا سەرف کا ئەگەر ڕاستە. موبایلێک نەگۆڕێ. بۆ ئەو ئیسراف نیە. بەڵام بۆ گەنجێک کە تازە ژنی هێناوە قوڕبەسەریە بچێ موبایلی زۆر دوانزە ڕاستە. بکڕێ. دەستەکانت خۆش دەستت بێ خۆش تارق بێ. نەجیب توێژەری کۆمەڵاتی زۆر زۆر سپاس بۆ ئامادەبوون و زۆر سپاس بۆ سپاس بۆ تەواوی ڕوونکردنەوەکانت. زانیاریەکانت.